بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأمته أجمعين إلى يوم الدين. السلام علیکم و رحمة اللە و بەرەکاته. لەخوا ئەپاڕێمەوە تاعەت و عیبادەتی هەموو لایە قبوڵ کا ان شاء اللە. داوا لە خوا دەکەم ئاوا لە بەهەشتەکەی خۆیدا کۆمان کاتەوە ان شاء اللە. لە چ کاتێکە پێویستە سەڵەوات بدەین لەسەر پێغەمبەر صلی الله علیه وسلم؟ ئەمە ناونیشانی باسی ئەم عەسرەمانە. چ کاتێک خوای پەروەردگار بە پێویستی زانیوە کە ئوممەتەکەی سەڵەوات بدەن لە دیداری رسول الله صلی الله علیه وسلم؟ جمهوری علماء ئەفەرموون فی عشر موضع، لە 10 شوێنە پێویستە ئوممەتی پێغەمبەر صلی الله علیه وسلم صلوات بنێرن بۆ ڕۆحی پاکی پێغەمبەر صلی الله علیه وسلم. یەکەم، التشهد فی الصلاة، لە کاتی تەحیاتا لە نوێژدا. التحيات المباركات الصلوات الطيبات لله، السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته، السلام علينا وعلى عباد الله الصالحين، أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله، اللهم صل على محمد، اللهم صل على محمد وعلى آل محمد. باشە لە غەیری نوێژە ئەتوانی بڵێ الصلاة على سيدنا محمد، بەڵام لە نوێژە الصلاة على محمد. بۆ؟ چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی صلوا کما رأیتمونی اصلی، نوێژ بکەن من چۆن نوێژەکەم، من چۆن منتان بینی نوێژ بکەن ئاوا نوێژ بکەن. علەماکان ئەفەرموون الصلاة لله لا سید فی الصلاة مع الا الله، نوێژ تەنها بۆ کێیە؟ بۆ خوایە. کەواتە ئێمە لە نوێژە پێویستە سەڵەوات بنێرین بۆ ڕۆحی پاکی پێغەمبەر صلی اللە علیه وسلم. نوێژیش بۆ کێیە؟ بۆ خوایە. اللهم صل علی محمد وعلى آل محمد. بەڵام لە غەیری نوێژە ئەڵێن اللهم صل علی سیدنا علی حبیبنا علی شفیعنا، بەڵام لە نوێژە وەکو پێغەمبەر نوێژەکەین صلی اللە علیه وسلم، چونکە خۆی فەرموویەتی اللهم صل علی محمد، وا نوێژی کردووە پێغەمبەر صلی اللە علیه وسلم. ئەمە یەکەم. دووهەم، فی آخر القنوت، کاتێ قنوت ئەخوێنین اللهم اهدنا فیمن هدیت وعافنا فیمن عافیت وتولنا فیمن تولیت الی آخره، دوایی ئەڵێی وصلی اللە وسلم وبارک علی محمد وعلی آله وصحبه وسلم، یا وصلی اللە وسلم وبارک علی محمد. هەر دوعایەک ئەخوێنی، هەر صەڵەواتێک ئەدەی لە دوای کۆتایی قنوتەکە صەڵەواتدان پێویستە لەسەر پێغەمبەر صلی اللە علیه وسلم. سێهەم، عند الدعاء، عند الدعاء لە کاتی دوعاکردن. مسڵمانەکان چ کاتێ دوعا قبوڵە؟ چ کاتێ دوعا قبوڵە؟ دوعا لای خوا وەرگیراوە؟ چ کاتێ خوای پەروەردگار وەڵامی کەسی داعی و دوعاکەر ئەداتەوە؟ زانایان ئەمە ڕەئی جمهوری زانایانە. ئەفەرموون الصلاة علی النبی مقبولە مئە بالمئە، صەلەواتدان لەسەر پێغەمبەر صلی اللە علیه وسلم 100% خوا قبوڵی ئەکات. هەر کەسێک صەلەوات بنێرێ بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم 100% خوا چی ئەکات؟ قبوڵی ئەکات. دەی لە کاتی دوعادا سەرەتاکەی ئەبێت صەڵەوات بنێری بۆ ڕۆحی پاکی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەمجا دوعا بکەی، کە دوعاکەیشت کرد لە کۆتایی دوعاکەیشا هەر ئەبێ صەڵەوات بنێری، ئەبێ ئیلا صەڵەوات بنێری بۆ ڕۆحی پاکی پێغەمبەر صلی اللە علیه وسلم. صەڵەواتی سەرەتای دوعا، صەڵەواتی کۆتایی دوعا 100% خوا قبوڵی ئەکا و ئەیگەیەنێ بە پێغەمبەر صلی اللە علیه وسلم. زاناکان ئەفەرموون واللە حیی کریم یستحیی ان یرد العبد قد قبل الصلاتین واسقط ما بینهما. خوای رب العالمین خاوەن حەیا و خاوەن کەرەمە، شەرم ئەکات ئەوەڵ و ئاخری قسەی عەبد قبوڵ بکات و ناوەڕاستەکەی قبوڵ نەکات؟ ئەوەڵەکەی سەڵەواتە، ئاخرەکەشی هەر سەڵەواتە، ناوەڕاستەکەی دوعاکردنە، خوا بە شەرمە، خوا بە حەیایە، خوا کەریمە، خوا بەڕێز و گەورەیە، چۆن سەرەتای شتێک و کۆتایی شتێک قبوڵ ئەکات و ناوەڕاستەکەی قبوڵ ناکات؟ ئیلا لە بەینی ئەو دوو سەڵەواتەیا ئیلا دوعا قبوڵە. چوارەم، فی صلاة الجنازە، سەڵەواتدان پێویستە کاتێ نوێژی جەنازە دەکەین. لە نوێژی جەنازەدا چەند اللە اکبر هەیە؟ ها؟ چوار؟ چوار اللە اکبر. اللە اکبری دابەستن و تەحریم و بەست سورەی چی ئەخوێنی؟ فاتحە ها؟ سورەی الحمد ئەخوێنی. دوای خوێندنی سورەی الحمد چی ئەکەیت؟ اللە اکبری دووهەم دەکەیت. دوای اللە اکبری دووهەم چی ئەکەیت؟ صەڵەوات دەنێری بۆ ڕۆحی پاکی پێغەمبەر صلی اللە علیه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم. ئەم سەڵەواتە پێویستە و واجبە. مسڵمانەکان منداڵ کە لەدایک ئەبێت کەسێک بانگ ئەدا بە گوێی ڕاستیا. بانگیش ئەدا بە گوێی چەپیا. قامەت ئەکا بە گوێی چەپیا. بانگ بە گوێی ڕاستیا و قامەت بە گوێی چەپیا. کاتێک کە ئەم بانگە ئەدرێ بە گوێی ئەو منداڵەیە، زاناکان دەفەرموون ذاکرة الولد تحویه، ذاکرەی ئەو منداڵە ئەو شایەتمانە و ئەو بانگە خەزن ئەکا لە مێشکیا. یەکەم شتێک لە منداڵا ئەکرێتەوە گوێیەتی. کە منداڵ لە دایک بوو یەکەم جیهازێ کەوتە ئیش کوێیەتی؟ گوێیەتی. یەکەم جیهازی مناڵ کە کەوتە ئیش کوێ؟ گوێ. لە حەوتەم ڕۆژا ئەو بانگە ئەدەی بە گوێی ڕاستیا، قامە دەکەی بە گوێی چەپیا، ذاکرە الولد تحویه، ذاکرەی ئەو منداڵە ئەو ئەو بانگە، ئەو اشهد ان لا اله الا اللە یە، ئەو اللە اکبرە، ئەو اشهد ان محمدا رسول اللە یە خەزن دەکا لە مێشکیا. کە لە دایک بوو ئەمەی پێ ئەڵێی، کە دەرچوو لە دنیا چی پێ ئەڵێی؟ سورەی فاتیحەی پێ ئەڵێیت. لە وەستاوە مامۆستا لەسەر جەنازەکە سورەی فاتیحە ئەخوێنێت، دوای سورەی فاتیحە و اللە اکبر سەڵەوات بۆ ڕۆحی پێغەمبەر ئەنێرێ صلی اللە علیه وسلم. سەرەتاکەی هەر بە زیکری خوا و بە ناوی خوا و پێغەمبەر و بە بانگە، کۆتاییەکەی سورەی فاتیحەیە و ناوی خوا و پێغەمبەر و سەڵەواتدانە لەسەر پێغەمبەر صلی اللە علیه وسلم. بە زمانی حاڵ ئەڵێن پەروەردگارا سەرەتاکەی ئەم عەبدە ئاوا بوو کۆتاییەکەشی ئاوایە، تۆش مالکی ناوەڕاستی ئەم عەبدەی چی لێ ئەکەی بیکە. اللە کریم کریم کریم، خوا زۆر گەورەیە، خوا زۆر بەخشندەیە. ئێمە سەرەتاکەی وامان پێکرد. کۆتایەکەشی ئاوای پێ ئەکەین ئەوا سەڵەوات دێن لەسەر پێغەمبەر صلی الله علیه وسلم. خوایە تۆ خۆت دەسەڵاتداری و ئەم عەبدە میوانی تۆیە. کەسێک ئەمرێ پێغەمبەر صلی الله علیه وسلم ئەفەرمێ من كان آخر كلامه لا إله إلا الله دخل الجنة. وانیە؟ ئەی باشە ئێمە پێنج فەرزە نوێژەکەین، ئەو کەسەی کە ئەمرێ یا دوای نوێژی عەسر ئەمرێ یا دوای مەغریبە یا دوای عیشا یا دوای بەیانیە، لە بین یەکێ لە فەرزەکان هەیە ئەمرێ، ئەگە نوێژکەر بێ، ئەگە ئەهلی مزگەوت و جمعە و جەماعەت بێ، نوێژی کردبێ ئەو فەرزەی کە تیایا بووە، ئەگە مرد ئەوەتر آخر کلامه لا اله الا اللە یە، ئەوەتر بەهەشتیە، چونکە لە نوێژەکەیا لا اله الا اللە هەیە، شایەتمان هەیە، وایە وانیە؟ کەواتە ئێمە ئوممەتێکین لە خێرا ئەژین، هەموو ژیانمان خێرە. کاتێکی تر کە پێویستە تیایا صلوات بدەین لەسەر پێغەمبەر صلی اللە علیه وسلم بعد اجابة المؤذن، دوای وەڵامدانەوەی بانگبێژ. دوای وەڵامدانەوەی چی؟ بانگبێژ. بانگبێژ چی وت ئێمە ئەیڵێینەوە. ئیلا کاتێ وتی حی علی الصلاة حی علی الفلاح ئێمە ئەڵێین لا حول ولا قوة الا بالله. کە بانگبێژەکە بانگەکەی تەواو کرد ئێمە چی ئەڵێین؟ اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراهیم وعلی آل ابراهیم وبارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراهیم وعلی آل ابراهیم انک حمید مجید اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته. ئەمە دوعایەکە صەڵەواتت دا ئەمە ئەخوێنی. رسول اللە صلی اللە علیه وسلم فەرمووی لە دوای بانگەکە صلوا علی صەڵەواتم بۆ بنێرن. ثم سلوا لی الوسیلە دوایی داوا بکەن خوا وەسیلەم پێ بدا. وەسیلە چونکە وەسیلە شوێنێکە لە بەهەشتا. وەسیلە و فەزیلە مەکانەتێکە لە بەهەشتا خوای رب العالمین دایناوە بۆ عەبدێکی تەنها بە یەک کەسی ئەدا، ارجو ان اکون هو هو، ڕجام وایە ئەو عەبدە من بم. ئێ خۆ هەموومان ئەزانین کێ بە قەو پێغەمبەر گەورەیە لای خوا صلی الله علیه وسلم. کەس هەیە؟ کەس هەیە بە قەو پێغەمبەر خۆشەویست بێ صلی اللە علیه وسلم؟ خۆیشی یەقینی هەبووە کە ئەو عەبدە ئەوە وەسیلە و فەزیلەی پێ ئەدرێ، بەڵام لەبەر تەواضوعی، لەبەر خۆ بەکەمزانینی ئەڵێ ڕجا ئەکەم ئەو عەبدە من بم. خۆ ئێمەش ئەو دوعای بۆ نەکەین خوا هەر بە نسیبی ئەکا، بەڵام ئەفەرمێ هەر کەسێ ئەو دوعایەم بۆ بکات حلت له شفاعتی یوم القیامە، لە قیامەتا شەفاعەتی منی حەڵاڵ بێت ئیلا شەفاعەتی منی ئەگرێتەوە ئەو کەسە. شەشەم کات کە سەڵوات لەسەر پێغەمبەر ئەدەین صلی الله علیه وسلم عند دخول المسجد، کاتێ داخڵی مزگەوت دەبین، ئێمە ناو مزگەوتەوە قاچی ڕاستمان پێشەخەین ئەڵێین بسم الله والصلاة والسلام على رسول الله اللهم افتح لي أبواب رحمتک، خوایە درگای ڕەحمەتی خۆتم لێ کەیتەوە. ئا لەویا پێغەمبەر پێشوازی لێ ئەکا، سەڵەواتی بۆ ئەنێری صلی اللە علیه وسلم. حەوتەم عند خروج المسجد، کاتێ لە مزگەوت دەرئەچی هەر پێویستە سەڵەوات لەسەر پێغەمبەر بەی صلی اللە علیه وسلم. بسم الله والصلاة والسلام على رسول الله اللهم إني أسألك من فضلك. چویتە مزگەوتەوە قاچی چەپ پێشخە بڵێ بسم اللە والصلاة والسلام علی رسول اللە اللهم انی اسألک من فضلک خوایە داوای فەزل و بەرەکاتی خۆت ئەکەم پێم بەخشی یا رب العالمین. لەوەش هەست ڕوا دێ لەسەر پێغەمبەر صلی اللە علیه وسلم. هەشتەم کاتێ دوعا ئەکەی لە سەفا و مەڕوەیە سەفا مەڕوە دەکەیت پێویستە سەڵەوات بنێری بە ڕۆحی پاکی پێغەمبەر صلی اللە علیه وسلم. کە دەست پێ ئەکەی ئەڵێی أبدأ بما بدأ به رسول الله صلى الله عليه وسلم إن الصفا والمروة من شعائر الله. ئینجا صلوات بە لەسەر پێغەمبەر صلی الله عليه وسلم، ئەمجا دوعاکانت بکە و سەعی بەینی سەفا مەڕوە بکە. نۆهەم، في المجلس، کاتێ لە مەجلسێکدای لە مەجلسێکدای هەڵسایتەوە لە مەجلسەکەیا صلوات بدە لەسەر پێغەمبەر صلی الله عليه وسلم. مسلمانەکان گوێ بگرن بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێ چی؟ ئەفەرمێ ما جلس قوم مجلسا لم يذكروا فيها الله ولم يصلوا فيه علي إلا قاموا عليهم تره إلا قاموا عليهم تره. هەر کۆڕ و کۆبوونەوەیە کۆ ببنەوە، هەر مەجلیسێ بگیرێت، لەو مەجلیسەدا ناوی خوا نەبرێت، زیکری خوا ئەنجام نەدرێت، لە دوای ئەوە سەڵەواتدان لەسەر پێغەمبەر صلی اللە علیه وسلم نەوترێت، ئیلا ئەو مەجلیسە نوقسانیەک و خەلەلێکی تیایە. ئیلا خوای رب العالمین ڕووی ڕەحمەت ناکاتە ئەو مەجلسە. ترە یانی چی؟ یانی فیه نقص، یانی محقت فیه البرکە، بەرەکەت لەو مەجلسەیا نامێنێ. لە مەجلسێکا بوویت هەڵسایتەوە بڵێ سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت اللهم صل على محمد وعلى آله وصحبه وسلم. ئەمە ئەمە دوعای ذکری مەجلیسە، سەڵەواتدان لە مەجلیسا زۆر پێویستە بەڕاستی. شتێکتان پێ بڵێم زۆر ئاسانە. پێغەمبەر صلی اللە علیه وسلم لەگەڵ هاوەڵەکانیان دایم جێبەجێی کردووە، دایم. بە کەمی مەزانن. پێغەمبەر صلی اللە علیه وسلم لەگەڵ هاوەڵەکانیا لە هەر مەجلیسێکا بووبێت کاتێ لێیان جیا بووبێتەوە سورەی عەسری بەسەرا خوێندونەتەوە. سورەی چی؟ لەبەرتانە ها؟ والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. قەسەم بە عەزەمەتی خوا عالەم خەجاڵەتمەند و زەرەرمەندە لە دنیا و قیامەتا ئیلا ئەو چوار تاقمە نەبێ، إلا الذين آمنوا یەک، وعملوا الصالحات دوو، وتواصوا بالحق سێ، وتواصوا بالصبر چوار. ئیلا ئەبێ موسڵمان ئەم چوار دانەی تیا بێت. ئیماندار بێت، عەمەلی ساڵح ئەنجام بدا، وەسیەت بکا بە حەق، شوێنی حەق کەوێ و بە سەبریش ئارامگریش بێت. پێغەمبەر صلی اللە علیه وسلم لە هەموو مەجلیسێک کۆتایی پێ هاتووە ئەم سورەتەی خوێندووە بەسەر هاوەڵەکاندا. کۆتا کات کە پێویستە ئێمە صەلەوات لەسەر پێغەمبەر بین صلی اللە علیه وسلم، كلما ذکر النبی صلی اللە علیه وسلم، هەر کاتێ ناوی پێغەمبەر برا صلی اللە علیه وسلم واجبە صەلەوات بین لەسەری. البخیل من ذکرت عنده ولم یصل علی، بەخیلترین کەس و نزیمترین کەس و ڕەشترین کەس ئەو کەسەیە ناوی رسول اللە ئەبرێ صلی اللە علیه وسلم صەڵەواتی بۆ نانێرێت. صەڵەوات بنێرن بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم، بە تایبەتی شەو و ڕۆژی جومعە زۆر پێویستە بۆ هیوایی خوای پەروەردگار بمانکا بە شوێنکەوتەی پێغەمبەر صلی اللە علیه وسلم. ئەهلی سەڵەوات دان بین لەسەر پێغەمبەر صلی اللە علیه وسلم، سەڵەواتەکانمان هۆکارێک بن بۆ ئەوەی پێغەمبەر صلی اللە علیه وسلم شەفاعەتمان بۆ بکات. خوا لە گوناهمان خۆش بیت، خوا عاقبەت خێرمان کەیت، خوا ڕەحممان پێ بکەیت، خوایە ئیمانمان سەلامەت کەیت، خوا دوعاکانمان گیرا بکەیت، خوایە بەزەیی بە حاڵمان نابێتەوە، خوایە بە ئومەتی پێغەمبەر حەسێبمان کەی، خوایە شیفای نەخۆشەکانمان بیت، خوایە شیفای نەخۆشەکانمان بی، خوایە شیفای نەخۆشەکانمان بی. یا ربی خوایە گیان دوعاکانمان گیرا بکەیت، خوایە لە گوناحی باوک و دایکمان خۆش بی، لە گوناحی مردووەکانمان خۆش بی، خوایە بەزەیی و بە حاڵمان نابێتەوە، خوایە گیان زیندوەکانمان سەلامەت کەی، قەرزی قەرزداران دەفع بکەی، موشکیلەی موسڵمانان چارەسەر بکەی، خوایە بە ئیسلامەتی بمان ژێنی، بە ئیسلامەتی بمان مرێنی، خوایە بەر شەفاعەتی پێغەمبەرمان خەی، آمین آمین آمین. والحمد لله رب العالمین والسلام علیکم ورحمة الله وبرکاته.